بۆ لە کاتێکدا کە لە کوردستان لە شاری سلێمانی و هەولێر پەیکەر بۆ سەرکردەی هندی گاندی دادەنرێت، بەڵام لە جیهاندا لە هەندێ شوێنی تر پەیکەرەکەی لادەبرێت؟ لەگەڵمان بن ئەم. کاتی بێگانە شتێکی نامۆ نییە لە جیهاندا، بە مەرجێک ئەو کەسەی کە پەیکەرەکەی بۆ دادەنرێت خزمەتی ئەو شوێنەی کردبێ کە پەیکەرەکەی تێدایە. ئەگەر نەشی کردبێت ئەبێ هیچ نەبێت کردارێک یا پەیامێکی لە دوا بەجێ مابێت کە خزمەتی هەموو مرۆڤایەتی کردبێت. بەڵام ئایا گاندی هیچ کام لەو دوو تایبەتمەندی تێدایە؟ گاندی کەسایەتیەکی هندی بوو لە ساڵی 1869 لە وڵاتی هندستان لەدایک بوو. ئەو کات هندستان لەژێر دەستی بەریتانیەکاندا بوو. دواتر چووە بۆ بەریتانیا و لە تەمەنی 20 ساڵیدا بەشی یاسایی لە لەندەن خوێندبوو، بووبوو بە پارێزەر. ئەو هەوڵیدا لە هندستان کار بکات، بەڵام سەرکەوتوو نەبوو. دواتر چوو بۆ وڵاتی ئەفریقای باشوور کە ئەو کات لەژێر دەستی بەریتانیا بوو، لەوێ بۆ ماوەی زیاتر لە 20 ساڵ لەگەڵ هاوسەر و ماڵ و منداڵەکەیدا ژیا. ئەو ماوەی لەوێ بوو، دووچاری جیاکاری و ڕەگەزپەرستی زۆر بووبووەوە و ئەو هەستی بە نادادوەرییەکی گەورە دەکرد. ئەوەش لەبەرئەوەی کە لەوێ خەڵکی ڕەشپێست و هندییەکان زۆر خراپ مامەڵەیان لەگەڵدا دەکرا. ئەو ئەزموونە کاریگەری لەسەر گاندی دانا. لەوێ هەوڵەکانی ئەو زیاتر بۆ ئەوە بوو کە هندییەکان مافیان هەبێت و بە قسەی خۆی کە وەک ڕەشپێست مامەڵەیان لەگەڵدا نەکرێت. ئەو لەوێ وەک سەرکردەیەکی هندی و لە هەوڵی پاراستنی ماف و بەرژەوەندییەکانی هندییەکاندا چەند جارێک خرایە زیندانەوە. لە پرۆسەی داکۆکیکردن لە ماف و بەرژەوەندییەکانی هندییەکاندا، ئەو ڕێچکەی بەرهەڵستی ناتوندوتیژی داڕشت. پوختەی پێناسەی ڕێچکەکەی بریتی بوو لە بەرهەڵستییەکی چالاکی ئازایانە لە دژی نادادوەری کە متمانەی دەکردە سەر سێ پرنسیپی گشتی. یەکەم، ڕەتکردنەوەی ئازاردانی جەستەیی و دەروونی لایەنی بەرامبەر. دووهەم، پابەندبوون بە ڕاستییەوە وەک بڕوا و کردار. سێهەم،. قبوڵکردنی ئەشکەنجە و ئازاری وەک زیندانی و توندوتیژی بێ کاردانەوە، بە ئامانجی ئەوەی کە کاریگەری لە سەر ویژدانی بەرامبەر دابنرێت. جگە لەوانە، ئەو بڕوای بە پشتبەخۆبەستن، سادەیی و خزمەتکردنی ئەوانی تر هەبوو. ئەمە پوختەی ڕێچکەی خەباتی گاندی بوو. ئەو ڕێچکەیەش داهێنانێکی کتوپڕی ئەو نەبوو، بەڵکو ڕەگ و ڕیشەی ڕوونی لە ناو کلتور و فەرهەنگی هندیدا هەبوو. بەو پێشینەیەوە دواتر کە گاندی گەڕایە وڵاتی هندستان، سەرکردایەتی بزووتنەوەی بەرهەڵستی هندییەکانی دەکرد لە دژی دەوڵەتی بەریتانیا کە ئەو کات حوکمڕانی هندستان بوون. لە کاتی خەباتکردنیدا ئەو بڕیاری دا کە ژیانێکی ئاسایی سادە وەک زۆر لە هندییەکان بژی و خۆی تەرخان بکات بۆ خەباتەکەی. ئەو هەوڵەی زۆر جار بە جلوبەرگیەوە دیار بوو کە پێک هاتبوو لە پارچە پەشتەماڵێکی سادە و جووتێ نەعل وەک زۆر لە هندیە هەژارەکانی وڵاتەکەی و بە گشتی ژیانێکی سادە دەژیا. لەسەر ئەو ڕێچکەیە لە ساڵی 1930ەوە چالاکی ناڕەزایەتی ناتوندوتیژی لە دژی دەوڵەتی بەریتانی لە هندستان دەست پێکرد. ئەو چالاکیانە کە لە شێوەی ڕێپێوان و ناڕەزایەتی و بەکارنێنانی بەرهەمی دەوڵەتی بەریتانی بوون، چەندین ساڵیان خایاند و قوربانی زۆری تێدادرا. ڕێچکەی خەباتی گاندی ڕێچکەیەکی نوێ و کاریگەر بوو لە ئاستی جیهاندا. یەکێک لەو تایبەتمەندیانەی ئەوە بوو کە گاندی هەمیشە جەختی دەکردەوە لەسەر بەکارنەهێنانی توندوتیژی و خەباتی ئاشتیانە بۆ گەیشتن بە ئامانجەکان. لە کۆتاییدا و لە ساڵی 1947 هندستان بوو بە وڵاتێکی سەربەخۆ. سەرڕایەوە دوای نزیکی شەش مانگ گاندی لەلایەن کەسێکی ناسیۆنالیستی هندۆسەکانەوە کوژرا. ئەوەش لەبەرئەوەی کە ئەو کەسەی کە کوشتی پێی وابوو کە گاندی زۆر نەرم بووبوو بەرامبەر بە موسڵمانەکانی هندستان. بەڵام چیرۆکەکە لەوێدا کۆتایی نەهات، لەبەرەوەی کە لە دوای کوشتنیشی بەهۆی کاریگەری گەورەیەوە ئەو سەرکردەیە بوو بە سمبڵێکی گرنگ بۆ خەڵکی وڵاتی هندستان. هەروەها بوو بە سمبوڵێکی جیهانی خەباتی بەرهەڵستی ناتوندیتیژی. بەو جۆرە ئەو وەک نموونەیەک دەبینرا لەلایەن زۆر لەو نەتەوە و بزووتنەوانەی دوای خۆی کە لە خەباتدا بوون لە دژی نادادوەری و داگیرکاری. لەوانە سەرکردەی ڕەشپێستەکانی ئەمریکا مارتن لوسەر کینگ کە کەوتبووە ژێر کاریگەری ئەوە و هەر هەمان ڕێچکەی خەباتی پەیڕەو دەکرد. بەهۆی ئەو پێشینەیەوە غاندی یەکێکە لە سەرکردە هەرە بەناوبانگەکانی وڵاتی هندستان و لە ئاستی جیهانیشدا ناسراوە. لەبەرئەوە لە زۆر شوێن لە جیهاندا پەیکەری بۆ دانراوە و و وەک سیمبڵی خەبات لە دژی دەوڵەتە کۆڵۆنیالیستەکان بینراوە. سەرڕای ئەوەی کە وەکو کەسایەتیی خەباتگێڕ ناسراوە، بەڵام لە هەندێک وڵات پەیکەرەکەی لادەبرێت و لە هەندێکی تریش ڕێگری دەکرێت لە دانانی پەیکەری. لە ڕاستیدا ئەو گاندیەی ئێمە دەیناسین گاندیە ڕاستیەکە نییە. لەبەرئەوەی کە ئەو تێگەیشتنەی ئێمە لەسەری هەمانە زۆر سەرپێی و سادەیە. ئێمە گاندیمان وەک خۆی نەناسیوە و زیاتر لە هەواڵ و وتارە گشتیەکاندا ناسیومانە. لەو سەرچاوانەشدا ئەو بوو بوو بە سیمبڵی خەبات لە دژی دەوڵەتە کۆڵۆنیالیستەکان و ئەو گۆشەیە باڵی کێشابوو بەسەر بینینماندا بۆ ئەو سەرکردەیە. ئەمڕۆ چەندین توێژەر لە جیهاندا گاندییەکی جیاواز و هەندێکجار ڕەگەزپەرست دەخەنە ڕوو. هەر لەبەرئەوە بوو کە لە ساڵی 2018 دا لە وڵاتی گانا پەیکەری گاندی لە زانکۆی گانا لەسەر داوای چالاکوانانی ئەو وڵاتە لابرا. پەیکەرەکە هاوشێوەی پەیکەرەکەی باشوور دیاری حکومەتی هندستان بوو بۆ وڵاتی گانا و سەرۆکی هندستان لە ساڵی 2016 دا لەو زانکۆیە پەردەی لەسەر لابرد. بەڵام دواتر دوای هەڵمەتێکی گەورەی چالاکوانانی گانا پەیکەرەکە لابرا. بەهانەی لابردنی لەلایەن چالاکوانانی گاناوە ئەوە بوو کە گاندی کەسێکی ڕەگەزپەرست بووە و زۆر بە ناشرینی ئاماژەی بە ڕەشپێستەکان کردبوو. بۆنمونە یەکێک لە چالاکوانانی ئەو کەمپەینە دەڵێت، ئەگەر ئێمە ئەوە نیشان بدەین کە هیچ ڕێزێکمان بۆ خۆمان نییە و بە چاوی سووک سەیری پاڵەوانەکانی خۆمان بکەین و ستایشی ئەوانی دیکە بکەین کە هیچ ڕێزێکیان بۆ ئێمە نەبووە، ئەوا کێشەیەک هەیە. ئەو چالاکوانە بەردەوام دەبێت و دوای لابردنی پەیکەرەکە دەڵێت. ئەگەر بەڕاستی ئێمە هیچ ڕێزێک بۆ پاڵەوانەکانمان نیشان نەدەین، ئەی چۆن جیهان ڕێزمان لێ بگرێت؟ ئەمە سەرکەوتنە بۆ کەرامەتی ڕەشپێستەکان و ڕێزگرتن لە خۆ. چالاکوانێکی تر زۆر بە ڕوونی دەڵێت، بوونی پەیکەری ئەو ئەوە دەگەێنێت کە ئێمە لەگەڵ هەموو ئەو شتانەداین کە گاندی هەوڵی بۆ داوە ئەگەر ئەو داکۆکی لە ڕەگەزپەرستی کردبێت. پێم وانییە پێویست بێت کە پەیکەری ئەو بە هیچ شێوەیەک لەم زانکۆیە هەبێت. ئەم کەیسە تەنها نییە و لە ساڵی 2018 دا دادگایەک لە وڵاتی مەلاوی کە لە ئەفریقایە لەسەر هەمان بناغەی ڕەگەزپەرستی بڕیاریدا کە دانانی پەیکەری گاندی ڕابگرێت. لەم چەند ساڵانەی دواییدا بابەتی ڕەگەزپەرستی لە جیهاندا بووە بە بابەتێکی گەرم و زۆر لە پەیکەرە کۆنەکانی ڕابردوو بۆ کەسایەتییەکان، لە ناویاندا ئەوەی گاندیش، بوونیان کەوتۆتە ژێر پرسیارەوە. تەنانەت لە کالیفۆرنیای ئەمریکاش پەیکەری گاندی لەسەر هەمان بنەما شکێنرا و دواتر پەیکەرەکە بۆ هەتایی لەوێش لابرا. هەروەها لە کەنەدا و بەریتانیا و ئەفریقای باشوور و چەندین شوێنی تر پەیکەری گاندی شێونراوە و بووەتە مایەی ناڕەزایی ئەو خەڵکانەی کە لە دژی ڕەگەزپەرستی دەجەنگن. ئێمە هەمیشە گاندیمان وەک سەرکردەیەکی مەزنی جیهانی و مرۆڤدۆست ناسیوە و لە مناڵیدا هەر ئەوە دراوە بە گوێماندا. ئەی کەواتە بۆ هەندێک خەڵک لە جیهاندا بە ڕەگەزپەرست ناوی دەهێنن؟ ئایا ئەوان ڕاست دەکەن کە ڕەگەزپەرست بووە یان ئەو ڕوخسارەی لای ئێمە دروست بووە وەک کەسێکی مرۆڤدۆست ئەوە ڕاستی گاندیە؟ لە ڕاستیدا زۆربەمان لە مناڵیدا لەژێر کاریگەری وێژەی دژایەتی کۆڵۆنیالیزمدا دوور لە هیچ دیدێکی ڕەخنەگرانە گاندیمان ناسیبوو. دیارە ئەو ڕاستیە هەر کوردستانی نەگرتووە و بەڵکو لە ئاستی جیهانیشدا بەو شێوەوە بووە و گاندی کرابوو بە پاڵەوانێکی خەیاڵی بێ وردبوونەوەیەکی بابەتیانە. لەم ساڵانەی دواییدا بەهۆی ئاسان بەردەستبوونی زانیاری و وتوێژێکی زۆر جودا لەسەر گاندی دروست بووە و چەندین ڕاوبۆچوونی جیاوازی لەسەر هاتۆتە کایەوە. بۆنمونە دوو نووسەر پەرتووکێکی تایبەتیان تەرخان کردووە بۆ ئەم بابەتە و ناونیشانەکەشی بریتییە لە The South African Gandhi، Stretcher Bearer of Empire کە ماناکەی بەنزیکی دەبێتە گاندییەکەی ئەفریقای باشوور، هەڵگری بریندارەکانی ئیمپراتۆریەتەکە. ئەم دوو نووسەرە کە لە هندییەکانی ئەفریقای باشوورن، هەر لە ناونیشانەکەوە دەیانەوێت بڵێن کە گاندی ئەو کاتەی کە لە ئەفریقای باشووردا ژیاوە، لە خزمەتی ئیمپراتۆریەتی بەریتانیادا بووە. لە کاتی جەنگی بەریتانیەکان لە دژی زولوە ڕەشپێستەکانی ئەفریقا، گاندی لەگەڵ چەندین هندی تر تیمی فریاگوزاری خۆبەخشیان دروست کردبوو بۆ هاوکاری بەریتانیەکان. گاندی و هاوڵەکانی وەک ژێردەستێکی گوێڕایەڵ ئەو کارەیان ئەنجام دەدا. کارە خۆبەخشەکەی گاندی و هاوەڵەکانی لە خزمەتی بەریتانیەکاندا بوو و بریندارەکانی ئەوانیان گواستبۆوە کە شەڕیان لەگەڵ ڕەشپێستەکان دەکرد. ئەوەش هیچ بیر و بڕوایەکی مرۆڤدۆستی لە پشتەوە نەبووە جگە لە ڕازیکردنی بەریتانیەکان کە بە چاوێکی باشتر سەیری هندیەکان بکەن و بەوەی کە وەک بەردەستێکی بەوەفا مامەڵەیان لەتەکدا بکەن. لە ئەنجامدا گاندی مەدالیای تایبەتی لە حکومەتی بەریتانیەوە وەرگرت بۆ خزمەتەکان کە پێشکەشی کردبوون. بەو جۆرە گاندی بە هەموو شێوەیەک و بە خۆبەخشیش خزمەتی حکومەتی بەریتانی دەکرد. ئامانجی ئەو ئەوە بوو کە بەریتانیەکان لە هندیەکانی ئەوێ ڕازی بن. تەنانەت لە جەنگی جیهانی یەکەمیشدا پشتی بەریتانیای دەگرت. ئەویش بە ئامانجی دواتر سوودوەرگرتن بۆ هندیەکان. واتە گاندی زۆربەی جار کارەکانی لە بەرژەوەندی هندیەکان و ناسیۆنالیزمی هندیدا بوون. ئەوەش وەک سیاسیەک نەک کەسێکی خاوەن بیروبڕوا و پابەند بە پرنسیپی تایبەت. پەرتووکەکە بە تەواوی ئەوە دەخاتە ڕوو کە گاندی هەموو هەوڵەکانی ئەوە بوو لە وڵاتی باشووری ئەفریقا کە هەندێک لە هندیەکانیش لەوێ دەژیان بە چاوێکی باشتر سەیر بکرێن نەک داوای یەکسانی بۆ ئەوان بکات. واتە ئەو خۆی سەرەتا داوای ئەوەی نەکردووە کە هاوشانی بەریتانیەکان بێت، بەڵکو داوای ئەوەی کردووە کە نەخرێنە ڕیزی ڕەشپێستەکان کە ئەو بە کەمتر و کێوی دایناون. بەپێی بەڵگەکان گاندی چەندین جار لایەنی ڕەگەزپەرستی بە ڕوونی تێدا دەردەکەوێت. ئەو سەردەمەی گاندی تێدا دەژیا، لە ناو سپیپێستەکانی ئەفریقادا وشەی کافر بۆ ئاماژەکردن بۆ ڕەشپێستەکان بەکاردەهێنرا. وشەکە لە بنەچەدا سپیپێستەکان لە بازرگانە عەرەبەکانی کۆیلە وەریانگرتبوو. وشەکە لای ئەوانیش بۆ ئاماژە بە ڕەشپێستەکانی ئەفریقا بەکاردەهێنرا. گاندیش هەمان وشەی بەکاردەهێنا بۆ ئاماژە بە ڕەشپێستەکان. بۆنمونە کاتێک کە ئاماژە بە یاسای ئەوروپیەکان دەکات بەرامبەر بە هندیەکان لە ئەفریقیا ئەو دەڵێت لە یاسای تایبەتدا بۆ هندیەکان کە ئامانجەکەی تێکدانی کۆمەڵگەی هندیە لە وڵاتەدا ئێمە لەگەڵ خەڵکە ڕەسەنەکانی باشووری ئەفریقا پۆلێنکراین لەگەڵ ڕەگەزی کافر دەبینرێت کە ئەو بە ڕوونی نایەوێت لەگەڵ ئەوان پۆلێن بکرێت و ڕەگەزی خۆی بە بەرزتر دادەنێت و داوا دەکات کە لە ڕەشەکان جیاوازتر دابنرێت نەک وەک سپی مامەڵەیان لەگەڵ بکرێت. هەروەها دەڵێت، هندیە بەریتانییەکان هێنراونەتە ئاستی کافرەکان بە بێ هیچ دادوەرییەک. لێرەشدا دیسان ئەو بۆچوونە دووبارە دەبێتەوە. یان بۆنمونە لە ساڵی 1970 دا دەڵێت، کافرەکان بە گشتی ناشارستانن، تاوانبارەکانیان زیاتریش ناشارستانن. ئەوان ئاژاوەگێڕن، پیسن و بەنزیکی وەک ئاژەڵ دەژین. لە ڕاستیدا وتەکانی لەم بوارەدا زۆرن و کۆی هەموویان ئەوە دەردەخەن کە گاندی ئاواتی ئەوە بووە هندیەکان بە چاوێکی باشتر سەیر بکرێن و تا بۆشی کرابێت لە ئەفریقای باشوور لە خزمەتی دەسەڵاتی بەریتانیەکاندا بووە لە دژی ڕەشپێستەکان. هەرچەندە هەندێک دەڵێن ئەو قسانە لە سەردەمی گەنجیدا کردوونی، بەڵام هەندێک لە وتەکانی لە تەمەنی 39 ساڵیدا نووسیون. جگە لەوە، ڕاستە دواتر زیاتر پەیامەکانی بۆ یەکسانی بوو، بەڵام ڕۆژێک لە ڕۆژان پەشیمانی خۆی لەو وتە ڕەگەزپەرستانەی نەخستۆتە ڕوو. واتە ئەو قبوڵی بوون وەک ئەوەی کە هەبوون. یان هەندێک دەڵێن کە گاندی لە سەردەمێکدا ئەو قسانەی کردووە کە ئەو بۆچوونانە قبوڵکراو بوون. بەڵام تاگۆر کە فەیلەسوف و شاعیرێکی هندی بووە و هاوسەردەم و هاوڕێی گاندیش بووە، بە تەواوی لەگەڵ یەکسانی مرۆڤ و پەیامێکی مرۆڤدۆستی جیهانگیریدا بووە نەک ئەوەی گاندی. لە ڕاستیدا تاگۆر لە ڕووی فکریەوە زۆر جیهانیتر و مرۆڤدۆستانەتر بوو. سەرڕای ئەو ڕاستیە ئەمڕۆ لە جیهاندا گاندی لە تاگۆر ناسراوترە. سەرڕای ئەوەی کە گاندی هەندێک لە وتەکانی بە ڕوونی ڕەگەزپەرستانەن، بەڵام لە هەمان سەردەمدا هەندێک لە وتەکانی کە کەمینەن پێچەوانەن. ئەی کەواتە کە ئەو بە ڕوونی لایەنی ڕەگەزپەرستی لە وتەکانیدا دیارە، ئەی بۆچی هەندێک لەم وتانەی پێچەوانەی ئەوەن؟ ڕاستیەکەی گاندی زۆر جار وەک کەسێکی سیاسی ڕەفتاری کردووە کە ئامانجی خزمەتی نەتەوەی هندی بووە. بۆ ئەو ئامانجەش بۆچوونەکانی هەندێک جار گۆڕیون و لەو حاڵەتانەدا زیاتر وەک کەسێکی سیاسی خۆگونجێنەر دەرکەوتووە وەک لە کەسێکی خاوەن بیروبڕوا. ڕۆژێک ڕەگەزپەرست و ڕۆژێکی تر پشتگیری لە ڕەشپێست بە پێی پێویست کردووە. واتە ئەو زیاتر وەک سیاسییەک ڕەفتاری کردووە کە بە پێی هەلومەرجەکان بۆچوونەکانی گۆڕیون، بەڵام ئامانجەکەی نەگۆڕراوە، خزمەتی ئەجێندای ناسیۆنالیستی هندییەکان. تەنانەت گاندی هەندێک لایەنی دووڕووی لە چارەسەری ژنەکەیدا دەکەوێتە ڕوو. ئەو بەپێی قسەی خۆی بڕوای بە دەرمان و چارەسەری ڕۆژئاوایی نەبووە و هی هندییەکانی لا پەسەند بووە. هەر لەبەرئەوە هاوسەرەکەی کە زۆر نەخۆش بوو، نەیهێشت پەنسلینی پێبدەن و لە ئەنجامدا لە ساڵی 1944 دا ئەو ژنە گیانی لەدەستدا. بە مەرجێک هەندێ لە ئەندامانی خێزانەکەژی دژی گاندی بوون لەوەدا. سەرڕایەوە، گاندی کە خۆی کێشەی ڕیخۆڵە کوێرەی هەبوو، نەشتەرگەری ڕۆژاوایی قبوڵ کرد. دیارە ئەم ڕەخنانە سەرەڕای ئەوەی کە بەڵگەی ڕوونیان لە پشتەوەیە، کەسایەتی گاندی بە تەواوی ڕەت ناکەنەوە. گاندی یەکێک لە سەرکردە هەرە گیاریگەرییەکانی سەدەی بیستەم بوو. بەڵام بە دڵنیایی لەو ڕوخسارە فریشتەییەی کە بۆی دروستکراوە لە هزرماندا، دەری دەهێنێت و وا دەکات کە دوور لە جوانکاری و ڕووکەشی درۆیینە بیناسین. گاندی مرۆڤ بووە و مرۆڤیش بێ کەموکوڕی نییە. بەڵام گرنگە بزانین کە کردارەکانی گاندی هەندێک جار نادادوەرانە بووە بەرامبەر ڕەشپێستەکان و ئەوە وا دەکات. کە نەبێتە سەرکردەیەکی مرۆڤدۆست. پوختەی قسە لەسەر ئەم کەسایەتیە ئەوەیە کە گاندی زیاتر سەرکردەیەکی ناسیۆنالیستی هندی بووە و ژیانی بۆ خزمەتی نەتەوەکەی تەرخان کردووە. بەڵام ئەو لە قۆناغەکانی ژیانیدا چەندین جار وەک ڕەگەزپەرستێک دەردەکەوێت کە هندییەکانیشی بە یەکسان لەگەڵ ئەوروپی دانەناوە، بەڵکو ویستوێتی لە ڕەشپێستەکان باشتر دایان بنێت و هەندێک جاریش بۆچوونی خۆی گۆڕیون بە پێی بەرژەوەندیەکان. بەڵام بەهۆی کە ئەو خەباتەکەی لە دژی ئیمپراتۆریەتی بەریتانی بووە کە ئەو کات بەریتانیا کاریگەری لە سەر جیهان هەبووە، سەرنجی جیهانی بۆ خۆی ڕاکێشاوە و ئەو خەباتەی کە ئەو کردوێتی لە دژی بەریتانیەکان ئیلهام بەخش بووە و هەتا ئەمڕۆش ئیلهام بەخشە بۆ زۆر نەتەوەی تر لە جیهان بێ ئەوەی کە لە بنەچەدا ئامانجی گاندی خۆی ئەوە بووبێت. کەواتە گاندی سەرکردەیەکی ناسیۆنالیستی هندی بووە و ئامانجی ئەو سەربەخۆیی نەتەوەکەی بووە، بەڵام ڕێچکەی خەباتی ئەو لەسەر بنەمای دادوەری و ناتوندوتیژی سەرنجی جیهانی بۆ خۆی ڕاکێشاوە و ئیلهام بەخش بووە بۆ زۆر نەتەوەکانی تر. دیارە ئەمە نەنگی نییە، بەڵام دەبێت گاندی وەکو خۆی بناسین و وەکو خۆی مامەڵەی لە تەکدا بکەین. ئەی کەواتە دانانی دوو پەیکەر لە کوردستانا بۆ سەرکردەیەکی ناسیۆنالیستی هندی؟ لە ڕاستیدا پەیکەری گاندی هیچ پەیوەندێکی بە کوردستان. دانانی پەیکەر کە ئەمانە وا دەکەن دانانی پەیکەری گاندی لە شوێنە گشتییەکانی کوردستاندا گونجاو نەبن. باشە ئەی پەیکەری کێ لەو شوێنە گشتیانەدا دابنێین؟ ڕاستە لە زۆر شوێنی جیهاندا پەیکەری گاندی هەیە و لە هەندێکی کەمیش لابراوە، بەڵام لەو وڵاتانەدا پێش دانانی پەیکەری گاندی هەزاران پەیکەریان بۆ کەسایەتیەکانی خۆیان داناوە ئەمجا بیریان لە کەسایەتی دەرەوەی کۆمەڵگەکەیان کردۆتەوە. ئێمە بە پێچەوانەین. دوو پەیکەر بۆ هەمان کەسایەتی بێگانە لە دوو شاردا دروست دەکەین بێ ئەوەی لەو کەسایەتیە و هۆکاری دانانی پەیکەرەکەش گەیشتبێتین و هێشتا سەدان کەسایەتی گرنگی کوردستانیش پەیکەریان بۆ دروست نەکراوە. ئەم کەسایەتیە کوردستانیانە پێویستە لە ڕێگای پەیکەرەوە جارێی تر بە خۆمانیان بناسێنینەوە و کۆمەڵگەکەمانیان پێ دەوڵەمەند بکەین و ڕێز لە دەستکەوت و داهێنانەکانیان بگرین. یەکێک لەو کەسانەی کە لە ئاستی جیهاندا ناسراوە و لە چاو ئەو ناسینە جیهانیەندا خۆمان نایناسین، ئەو کەسەش شەمسەدینی شارەزووری فەیلەسوفە. ئەم فەیلەسوفە شارەزووریە هەرچەندە کە بە ناوەکەیدا وا دەردەکەوێت کە هەر لە شارەزوور خوێندبێتی، بەڵام هەندێک زانیاری تر ئەو ڕاستیەمان بۆ ڕوون دەکاتەوە. شارەزوور لە ڕابردوودا ناوەندێکی گرنگی زانستی بووە. وردەکاری وانەی هەندێک لە کەسایەتییەکانی دەڤەرەکە نزیکی 400 ساڵ لەمەوبەر، بۆ نموونە برایم کوردی گۆرانی شارەزووری، ئەوە دووپات دەکاتەوە کە لەوێ فەلسەفە، لۆژیک، ئەندازە، ئەستێرەناسی و چەندین بواری تری زانستی خوێنراوە. شارەزوور بەوە ناوبانگی دەرکردبوو کە زۆربەی قازییە گەورەکانی جیهانی ئیسلامی شارەزووری بوون و ئەمە سەرچاوە ئیسلامییەکان ئاماژەیان پێکردووە. پیشەی قازی بناغەی خوێندنەکەی بریتی بووە لە خوێندنی لۆجیک یاخود ژیربێژی و هەروەها فیقه و تەفسیر کە لە شارەزووردا خوێنراوە. فەلسەفە و لۆژیک بابەتی بنەڕەتی حوجرەکانی دەڤەرەکە و بە دڵنیایی زۆر دەڤەری تری کوردستان بوون. شەمسەدین لەو پێشینە دەوڵەمەندەی خوێندنی حوجرەکانی شارەزوورەوە سەری هەڵداوە. ئەو بە کارەکانیدا دیارە کە شارەزاییەکی قووڵی هەبووە لە فەلسەفەی یۆنانیدا و ئەگەریش هەیە کە یۆنانی زانیبێت. ئەو زانیارەی ئەو لە پەرتووکەکەیدا ئاماژەی پێ دەکات، بە تایبەت لەسەر مێژووی فەلسەفە، نیشانی دەدات کە نەک هەر شارەزای فەلسەفە و مێژووەکەی بووە، بەڵکو ئاگاداری زمانەکەشی بووە. لە ڕاستیدا جگە لە بەرهەمە فەلسەفییە نایابەکانی کە زیاتر لە ڕوانگەی فەلسەفەی ئیشراقی کوردییەوە هەڵقوڵاوە، پەرتووکەکەی نزهە الارواح کۆنترین پەرتووکە لە ئاستی جیهانیشدا کە بناسرێت و بەو وردییە ئاماژەی بە ژیان و فکری فەیلەسوفی جیاوازی یۆنانی و دواتریش ئیسلامی کردبێت. پەرتووکەکەی کە تەمەنی زیاتر لە 700 ساڵە، دەریدەخات کە ئەو کاتە ئاشنایی خەڵکی کوردستان بە فەلسەفە لە چ ئاستێکدا بووە، تەنانەت بە بەراورد بە ئەمڕۆش. ئەمڕۆ بە هەر منداڵێکی کورد بڵێیت شکسپیر کێیە، زۆر ئەگەر هەیە کە بیناسێت، کەچی فەیلەسوفێکی وەک شارەزووری ناناسێت. کێشەکەش لە شەمسەدینی شارەزووریدا نییە، بەڵکو لە ئێمەدایە کە نەمانتوانیوە هیچ نەبێت پەیکەرێکی بۆ دروست بکەین. بەو جۆرە ئێمە هاتووین پەیکەری کەسایەتیەکی ناسیۆنالیستی هندیمان لە دوو شاری کوردستان داناوە، بەڵام فەیلەسوفێکی جیهانی وەک شارەزووری خۆمان نە پێی ئاشناین نە پەیکەرمان بۆ دروست کردووە. لە ڕاستیدا دەیان کەسایەتی جیهانیمان هەیە کە تاوەکو ئەمڕۆ پێیان ئاشنا نین و پەیکەریشمان بۆ دروست نەکردوون. کەسایەتیەکان زۆرن کە دەتوانرێت پەیکەریان بۆ دروست بکرێت. ئا لەو هەولێرەدا زیاتر لە 2500 ساڵ لەمەوبەر پادشایەکی کورد بە ناوی سەجەران تۆکمە ڕایگەیاند کە ئەو نەوەی کەیخەسرەوە و دەیەوێت دەسەڵات بۆ مادەکان بگەڕێنێتەوە. ئەو لەگەڵ دەسەڵاتی فارسەکان کەوتۆتە جەنگ. هەرچەندە سەرکەوتوو نەبووە، بەڵام ڕووداوێکی مێژوویی گرنگە کە زیاتر لە 2500 ساڵ لەمەوبەر سەرکردەیەکی کورد لە پێناو گەڕانەوەی دەسەڵاتی مادی و کەیخەسرەودا لە سێدارە دراوە و تەرمەکەی بە دارا لە قەڵای هەولێر دانراوە و ناوەکەشی کوردییە، سەجەران تۆکمە. ئەوەی کە مایەی سەرنجە،. ئەو وێنەی هەڵکەندراویشی لەسەر هەڵکەنراوەکەی بێستوون هەیە و دەتوانرێت وردەکارییەکانی بۆ دروستکردنەوەی پەیکەر سوودی لێ وەربگیرێت. یان بۆ نمونە ئەبوو فیدای ئەیوبی کە یەکێک لە زانا گەورەکانی بواری مێژوو جوگرافیناسیە، ئەم زانا کوردە پەرتووکی لە بواری مێژوو جوگرافیدا هەبووە. پەرتووکەکەی لەسەر جوگرافیا هێندە نایابە و کاریگەری لە ئاستی جیهاندا هەبووە، شوێنێک لەسەر مانگ بە ناوی ئەوەوە ناونراوە ئەبولفیدا. ئەی بۆ ئەوروپیەکان ناوی ئەو زانا کوردە لەسەر مانگ تۆمار بکەن، بەڵام لەسەر خاکەکەی خۆی ئێمە پەیکەرێکی بۆ دروست نەکەین؟ جارێکی تر کێشەکە ئێمەین نەک زاناکەمان. یان مۆسیقاناسێکی کوردی وەک زریاب کە گۆرانیبێژ، موزیکدانەر، موزیکژەن و ڕاوێژکاری پادشایی بووە و لە هەموو جیهاندا ناوبانگی هەیە. ئەم بلیمەتە کوردە جگە لەوەی کە شاعیر بوو، ئەو ناسراو بوو بە زانیاریەکانی لەسەر جوگرافیا. تەنانەت ڕاوێژکاری پێکرابوو بۆ پێشنیازکردنی گۆڕانکاری بناغەیی لەناو کارگێڕی حوکمڕانیدا و کاریگەری داهێنانەکانی لە ڕۆژئاوای ئەوروپادا بڵاو بووبۆوە. ئەمڕۆ لە شاری قورتوبە لە ئیسپانیا مۆنومێنتێکی بۆ دروستکراوە کە عودەکەی و باڵندەیەک دانراوە. ئەی بۆ لە قورتوبە لە ئیسپانیا مۆنومێنتی بۆ دروست بکرێت و لە کوردستانی خاکی لەدایکبوونی بۆی دروست نەکرێت؟ لە ڕاستیدا چەندین کەسایەتی تری مەزن هەن وەک ئەبوو هیجای هەزەبانی مێژوونووس، ئیبن ئەسیری جەزیری مێژوونووس، سورەوەردی فەیلەسوف، سورەوەردی سۆفی گەورەی جیهانی، عیزی زەریری فەیلەسوفی هەولێری، ئەلجەزیری زانای ڕۆبۆت و ئەندازیاری ئاو، بازی کوردی میری دەوڵەتی دۆستەکی، دەریای زانست ئەبو حەنیفەی دینەوەری و سەدان کەسایەتی تر کە ئەمڕۆ ناویان لە ناوماندا گومە. ئەمڕۆ لەم بەرنامەیە ئەوە دەرکەوت کە گاندی سەرکردەیەکی ناسیۆنالیستی هندییەکانە و هەوڵەکانی بۆ سەربەخۆیی نەتەوەکەی هەمیشە لە هندستان بە بەرزی ڕاگیرا و حەقی خۆشیانە کە بایەخی پێ بدەن. سەرڕایەوە لە ئاستی جیهاندا گاندی ڕەخنەیەکی زۆری لەسەرە بە تایبەتی لە لایەنی ڕەگەزپەرستی. بەڵام لە کاتێکدا کە چەندین کەسایەتی جیهانی کورد لەسەر خاکەکەی خۆیان پەیکەریان بۆ دروست نەکراوە، دانانی پەیکەری سەرکردەی نەتەوەیەکی تر لە شوێنە گشتیەکانی کوردستانا هیچ بەهانەیەکی نییە. دانانی پەیکەر لە شوێنە گشتیەکاندا شتێکی پێویستە، لە کاتێکدا کەسایەتیەکانی خۆمان دەبێت لە پێشینە بن، بەڵام دانانی پەیکەری کەسایەتی بێگانەش هەر گونجاوە. ئەوەی کە پێویستە دەبێت مەرج و ڕێسای تایبەت هەبێ بۆ دانانی پەیکەر، ئەوەش بۆ ئەوەی ئەو کەسانەی کە پەیکەریان دادەنرێت شایەنی ئەوە بن. بەرنامەی خۆناسین سەیری هەموو ئەو بابەتانە دەکات کە کاریگەریان لەسەر کۆمەڵگە و فەرهەنگی کوردی دەبێت. تا بەرنامەی تر خواتان لەگەڵ.